ڕۆژمەری پاشەکشەی داش لە ناوەڕاستی ساڵی 2014 دا ڕووبەرێکی فراوانی لە زەوی لە عراق و سووریا دەست بەسەردا گرت. دیارترین شوێنەکان ڕەقا لە سووریا و موسڵ لە عراق بوون. لە شەشی کانونی دووەمی ساڵی 2015 کۆبانەیەک کۆنتڕۆڵکراوە لە دەست داعش دەرهێنا. لە سیوێکی ئاداری 2015 داعش لە تەکریتی شوە دەرهێنا. لە 16 حوزێرانی 2015 گرێسپیش کۆنتڕۆڵکراوە لە دەست داعش دەرهێنرا. لە 13 تشرینی دووەمی 2015 پێشمەرگە شنگالی کۆنتڕۆڵ کردەوە. لە 18 کانونی یەکەمی 2015 شوماادی کۆنتڕۆڵکرایەوە. لە 27 ئاداری 2016 تەدمور لە دەست داعش دەرهێنرا. لە 14 نیسانی 2016 هیچ کۆنتڕۆڵ کرایەوە. لە سەرەتای حوزەیرانی 2016 چەکان بۆ سەرداش لە پارێزگەکانی موسڵ و ئەنبار و ڕەقە چڕکراونەتەوە بەمبەستی گەڕانەوەی شوێنی دیکە.